ئەوا ئێژی وەهایە ئەمە ئێژی وەهایە کەس نازانی کامەراسە بەس بەڵام یەک چشت هەیە ئەوا ئەتیە هەیە کەس بەرەلایە ئەوە مشکلە دروستەکە ئەگەر لە توکمان بێ ئەگەر لە کورد بێ ئەتێ خەڵتێکەدا ئێستا تو دانیشتە لە خاپی خوا من دانیشتمە لە خاپی خوا من هێنم چییە گوت گوناحم چییە تو گوناحت چییە مشکلە دروستەکان بۆمان هەر کەس گەرەکێ بژی بس اما ام مشكله ما بس ام ما اسد بس با علم نختي لو امور خويبه تو مال له دوس فرماتو هنيا بله اتوي بجيت انا انا والله هيجي ترد ناوي هنيا نا والله هش من انا مهيا قرك ما نان بيوان بويان بجيم وات ايوا شلون زين ام عالم شلون اشكا ام عالم شلون نهايه دولي هيا ثانيه وتوي انا والله ئێمە گەرەکمە دموکراتی دموکراتی کورد کێیە عەرەب کێیە تورکمانگە گشتی برایە بەس ئەم گەرەکمە ئەم مشکلە هەڵەچێ لە دووست